ڕەمەزاندا لە شەوانی کاتەکانی دیکە جیاوازە و هاوڵاتیان بە شەوان ڕوو لە بازاڕ و شوێنە گشتیەکان دەکەن. هاوڵاتیانی شاری کەرکووک دوو پاتی دەکەنەوە لە سای قوربانی و جیانفیداکاری پێشمەرگەدا شارەکە ئارامە و سەرجەم مەرامی تێرۆستانیش پوچەڵ کراونەتەوە. ئاماژە بۆش دەکەن شەوانی ڕەمەزان لە دۆخی پڕاسایی شوەخڕەیدا ژیان دەگوزەرێن و بازاڕەکان پڕ دەبن لە کڕیار و فرۆشیار. ئەمەش بە شەونخونی و ئازایەتی پێشمەرگە و هێزەمنیەکانی دیکە بەدیاتون. هاوڵاتیانی کەرکووک لە دۆخێکی ئارام و ئاشتیدا پێچەوانەی خواست دیگڵاوی تروریستان شەوان لەگەڵ دریوەی ئەستێرەدا دەکەنەوە و شەوانی مانگی ڕەمەزانی پیرۆز دوای بەربانگ بە ئازادی و ئاسوودەیی تێدەپەڕێن و سەردانی بازاڕەکانی شارەکە دەکەن و خۆیانیش تاکید دەکەنەوە ئەو ئارامی و ئاسایشە لە ئاسایی بەرخودان و قوربانیەکانی هێزەکانی پێشمەرگەدایە. شاری کەرکووک شاری بەم لەسایی هێزی پێشمەرگی کوردستانە زۆر زۆر ئەمانە لە خوا بەزیاد بێ زۆر وەزع ئەمانە و شەوان خەڵک دێتە دەرەوە بازاری خۆیەکات و هێزەکانی ئاسایش و پۆلیسیش دەورێکی باشیان هەیە لە پاراستنی شار. دنیا ئارامە لە خوا بەزاربیانێ هەتا بڵێ ڕۆژەکە زۆر خۆشە خەڵکی ژوادنی لە دەرەوە لە خوا بەزیاد بێ دنیا زۆر ئارامە و زۆر دڵخۆشین بە وەزع یا خواروا بێ. سپاسی پێشمەرگە و هێزەکانی ئاسایشەکەین کە هەتوانن ئەم خەڵکە بە ئارامی بژێ لەم شارەیە. ئێمەش ئەگەر گەر پێشمەرگەنە بە نەمە نتوانیەوە بە ئازادی بسوڕێنەوە و ئەم کاتە خۆشانە بەسەر بەرین. سپاسی هێزەکانی پێشمەرگەکەم لە سای سەری خوا و پێشمەرگەوە خەڵکی زۆر دێت دەرەوە ئەمان زۆر باشە. زۆر کەسەڵێ کەرکووک بەزی باش نیە لەخوا بەزیێ زۆر باشە. جەتیۆر و پێشمەرگە خخوای بە زیاد دێ ئیشی بۆ کەرکک کردو و لە پشتی کەرکوکشە زۆر سواز بخوا زۆر باشە. وەزی کەرک زۆر ئارامە زۆر باشە لەخوا بەزەری من شەوان هەتا سعات دوانزە دوکانمانەیە دوانزە و نیویش خەڵک زۆر بەاحتیادی دێتە بازار بازاری خۆیەکات دەستخۆشی لە هەموو پێشمەرگەکانەکەین بەڕاستی نانەوەی ئەم کەسابەتی ئەم ئازادی هەمانە بەناتوان هێزی پێشمەرگەیە ئەوی پێشمەرگی کردێنی کەس نەیکردەوە نابێ ئەوشمان لەیاسە دژە تیرۆش بەردەوام لەگەڵیانە. گناو شاری کەرکووک زۆر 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 باشە چووکە پێشمەرگە لەو سەرسنوورانەت بە پارێزگاریە چاکمالیەکات و ناو کەرکووک زۆر زۆر هێمنە و هیچ ڕۆشێکی عیوانی کە ترسناکەوێت لەسەر خەڵک. هەر کەسێک گەر شەوانە گوزەرێک بە بازاڕ و کوچە و کۆڵانەکانی کەرکووکدا بکات بەڕوونی ئەمن و ئاسایش و ئازادیەکی تەواو بەدی دەکات. سەرجەمچین و توێژەکانی شارەکە ئاماژە بوو ئەوە دەکەن پێشمەرگا هێزی پارێزەری ئەمن و ئاسایش و سەر و ماڵی هاوڵاتیان و خاچی نیشتیمانە و ئەگەر پێشمەرگە نەبووایە ئێستا ژیان لە شارەکەیاندا وەک شارەکانی موسڵ و سەرجەم ناوچەکانی ژێرچنگی خوێناوی داعش دەبوو. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.